بێگومان لە دوو ڕۆژی ڕابردوو ناسەقامگیرییەک لە ڕەوشی کەشوهەوا دروست بوو لە ئەنجامی هاتنی نزمە پاڵەپەستۆیەک لە دەریای ناوەڕاستەوە، وەک پێشبینیش دەکرا چڕبوونەوەی ئەم نزمە پاڵەپەستۆیە زیاتر شەوی ڕابردوو بوو، بەرەبەیانی ئەمڕۆ پێشبینی دەکرا ڕێژەیەکی بەرچاو بارانبارین لە سەرجەم ناوچەکان ببارێ، ئەوەی جێگای خۆشحاڵی بوو ئەم بارانبارینەی کەوا لە شەوی ڕابردووەوە زیاتر دەستی پێکرد لە سەرتاسەری هەرێمی کوردستان واتە لە سنووری پارێزگای دهۆکەوە تا ئیدارەی گەرمیان و پارێزگای سلێمانی و پارێزگای هەڵەبجە و بە شاری هەولێریشەوە بە هەمان شێوە سەرتاسەری بوو توانین بڵێن بڕێکی باش باران تاکو ئێستا باریوە لە شەوی ڕابردوو ئەم ڕەوشەش ئیمڕۆش دەمێنێتەوە کاریگەرییەکانی بە جیاوازی شوێنەکان سەبارەت بە پارێزگای دهۆک پێشبینی دەکرێت لە دوای نیوەڕۆی ئیمڕۆوە ڕەوشەکە بەرەو سەقامگیربوونەوە بچێتن، واتە بۆ بەیانی پێشبینی بارانبارین لە سنووری پارێزگای دهۆک ناکرێت، سەبارەت بە پارێزگای هەولێر تا ئێوارەی ئیمڕۆش ئەم ڕەوشە دەمێنێتەوە، دواتر تەنها چڕ دەبێتەوە لە ناوچە شاخاوییەکان ئەگەرەکانی بارانبارین. سەبارەت بە پارێزگای سلێمانی و پارێزگای هەڵەبجە و ئیدارەی گەرمیان ئەو ناسەقامگیرییە تاوەکو دەتوانین بڵێین ڕۆژی هەینی کاریگەرییەکانی دەمێنێتن لەسەر ناوچەکە، بارانبارینەکە زیاتر لە سنووری ناوچەکانی ڕۆژهەڵاتی هەرێم دەبێت، واتە سنووری پارێزگای سلێمانی و پارێزگای هەڵەبجە بۆ بەیانی. ئەم جگە لە خۆ لەم بارانبارینە ئیمڕۆ بەفربارینیشمان هەبوو، پێشبینی دەکرێت بەهۆی ئەوەی پلەکانی گەرما بە نێوان سێ بۆ پێنج پلە ڕوو لە دابەزین بووە، بەفربارین بەردەوامی هەبێتن بەتایبەت لە ناوچە شاخاویە سنوورییەکان بۆ ئیمڕۆش و تا بەرەبەیانی بەیانیش. جگە لەوە ئەوەی جێگای خۆشحاڵییە کە لەگەڵ سەقامگیربوونەوەی ڕەوشەکە، دەتوانین بڵێین بە شێوەیەکی کاتییە لە ناوەڕاستی هەفتەی داهاتوو پێشبینی دەکرێت دووبارە شەپۆڵێکی تری بارانبارین ڕوو لە ناوچەکە بکاتن.